ئێمە درۆنمان گرتووە لە ناو چاکسازیەکانی ئێمە کە لە بینی هۆڵەکانە تلیاکی پێ جۆزراوەتەوە ئێستاش لەمان پارێزراوە ئۆریجینەی تحقیقی لەسەر دروستکراوە جگە لەوەی کە درۆنە چی پێکراوە؟ هینێکی تارەیەکی بچووکیەوەە هەیە من جاریوە لە زیندانەکە تلیاکی پێ جۆزراوەتەوە لە بینی هۆڵەکانە بۆ نمونە ئەم هۆڵە تلیاکی دەستکەوتەوە بۆی هاتووەتە ژوورەوە بۆ هۆڵەکانی کە بەمە گواستوێتیەوە جگە لەوەی کە PVC براوەتە ژوورەوە وەستای بۆ براوەتە ژوورەوە ژووری پچووک پچووک بۆ کاری نەشییاوە بە درۆشتی دروستکراوە جگە لەوەی کە لە چاکسازی بەکوژی ڕۆژنامە نووس لە ناو هۆڵەکانە سوڕایەوە خۆی کرو بە نەخۆشی نەفسی پێم وتونە بێبی کەنەوە ژوورەوە لە یەکێ لە چاکسازیەکان چوون هۆڵێک پێنج کەسی لێبوو لە کاتێکات هۆڵەکانی کە بیست کەس سوبەرە و ژوورەوەی لێبوو شێوازی ژوورەکە هۆڵەکانی ئەوان و تەسمیمی و تەباخی و زۆر جیاواز بوو جگەلەوەی من زانی بووم کە ئەمانە هەموو بەیانی گنانی گەرم و قەیماغیان بۆیە نیوەڕوان کە باب و کفتیان بۆیە VIP بوو کە هاتینە دەرەوە بەم دیرەکەم ووت وتم ئەو VIP لابەرەوتی ناتوانم بۆ ناتوانانی وتی ئەگەری هەیە مناڵەکانم لە ڕێی مەکتتە بفرێنن چکە هەنێک لەوانە هەمویان نا بەداخەوە کەمێکیان مافیان لە دەرەوە خەڵکیان هەیە بەڵام من VIP-ەکەم لابرد